چۆنی؟ بەیانیتان باش. حاڵت چۆنە باشی؟ ئێوە چۆن؟ لەگەڵ سینەما ئێمە بەین تێ؟ زۆر باشین. وەڵایی ئەگەر مەجال هەبێ بۆ نا. خۆشەوە ئەوە ئەم نی؟ ئێوارەیە بەتەمام بچم بۆ ئیشەڵا. بچۆ دەی یەکێکە لە ئیشەڵا. فیلمە هەرە وەڵا جوانەکانیش. بەتەما بووم ئیشەڵا. کەشەکەی تایبەتە شێف لەگەڵ بێ. سینەما بەینمان زۆرە بڵێ خۆمان زۆر ئەبین بە سینەما زوو زوو وەڵا وا نییە؟ ئەی چی. شێف بۆ بەتاقەت دیاری ئەمڕۆ؟ وەڵایی عەیبم نییە کوا. هەر ئێوە ئەبینم دڵخۆشە بم. ماقوڵە. بەڕێزانە. ئەها ئەمیس تۆزێک بوو هێنمە قسە. شێف کە ئێمە ئەبینی دڵخۆشەبی یان چی؟ هەر هەمووتان هەمووی. بێ ئەو پیاوە جیاوازیە؟ بەڕێزانە کاک ئاری جەنابت جەماعەتی ژوورۆ کاک سەرکۆ کاک سەحەر من خان دڵخۆشتریش بووم ئەمڕۆ. هەموویان. ئەمڕۆ دڵخۆشتریش بووم. یاخوا لە خۆشیا بی. بەس خۆی چونکە دوو مەوزوعێ گیرە هەیە ناوە. تۆ نایزانی ئەوە تۆ نا نەهاتبووی خشتی هێشتا شتی شێف. شتی غامز مەڵێن لێرە بۆی بینەرەکانیشمان بزانن ئێوە باسی چی وەڵای ئەکەن. شێف ئەزانی چی ئەوە شتی با هەستەکەم لێرەوە باسی سەرکۆتان کرد سەرکۆ و پێکەنینێک سەحەر گرتنی. گوێیان لێ بێ بەیانی کە بەخوا. هاتین وتی ئاه کە دڵم خۆشە ئێوەن سەرکۆ و سەحەر ئەمە بۆ ئەوە شێف هەڵگرن شەڕەکەمان بۆ بیخەنە دوو نانێ. نانی گەرمەوە بۆی بۆ جومعەی بێتەوە هەڵی ئیشەڵا. گرن بۆ جومعەی داهاتوو. بزانم جومعەی داهاتوو حەزیان لە چییە؟ جومعەی داهاتوو ئینکە مایان ئیجازە بۆ کەم. ئەڵێ با بزانم ئیجازەکەم حەزیان لە چییە. دەبێت. ئێ شێف ئەمڕۆ چیمان بۆ ئەکەی؟ ئەمڕۆ قەرەخەرمان ئەکەین ئێ بە لەگەڵ دوو. بە دوو گەگەین بەڵێ قەرەخەرمان لەگەڵ بە دوو. دوو پارچە بۆ سێ پارچە سەلەمونیش ئەخەینە بەشی سەرەوەی قەرەخەرمانەکە. ئا ئێ. ئەتوانی سۆس بەکاربێنی ئەتوانی بەکاریشی نەیەنی. بەس ئەمڕۆ ڕۆتمان با سادە بێت بەکارێنی یا سەلەمون بەکار نا نێنی؟ سەلەمونەکەتمان با سادە بێت. ئێ. ئێ. ئیتر ئەمە ئابزانم ئاخر بەرنامەی seafood ە. دەریاییە خواردنی مدەیەک دەریایی. ئەوەستین دوایی دەست پێکەینەوە بە وەجبەیەکە lobster و قڕژاڵ و ئەم بابەتانە دەست پێکەینەوە. بەس ئەم ئیتر ئەمڕۆ ئەیکەین بە کۆتا باش. بەرنامەی seafood. ئەتوانین بڵێین ماسی سەلەمون تاوەکو بە قەرەخەرمان یا بەڵێ. قەرەخەرمان بە ماسی سەلەمون؟ وەڵا فەرق ناکا. کامیانە شێف؟ قەرەخەرمان بە تۆ سەلەمون. قەرەخەرمانەکە سەرەکیەکەیە. برنج سەرەکیە. خواردنی سەرەکیە. برنج ئا. برنج و شلە. ناڵێ شلە شلە و برنج ئەڵێ یا برنج و شلە ئەڵێ؟ برنج و شلە. برنج و شلە برنج واتە و شلە سەرەکیەکە برنجەکە سەرەکی. قەرەخەرمان و ماسی سەلەمون. ئەها تاو ئا. باش. ئێ. ویستم شتێکم لە بیر بوو بیرم چۆوە. ئەوە من وەستام لەسەر بەرنامەکە و seafood ەکە. ئا لەبەری گەرمە هەستەکەم بەڵێ. وردە وردە خواردنە دەریایەکان ڕەنگە بەلای هەندێک کەسەوە. ئەبێ بیکەینەوە بە فێنکی یان سەمەری کەینەوانەیە. هەرچەند ئەمانە فێنکن بەخوا خواردنیان زۆر زۆر باشە لە تۆزێک هاوینانە بەڵام. شێف تۆزێ زەڵاتە ئەوانەش ئا ئیتر لەم گرنگی هەفتەیە پێ دەستەکەین بە بەین زەڵاتە بەڵێ. باش. هەفتەیە دەستەکەینەوە بە زەڵاتە. ئەم ڕۆژانە با بڵێین دوو زەڵاتە سێ زەڵاتە یا خواردنێک و دوو زەڵاتە ئا ئەوانە ئاوای لێکەینەوە. بەڕاستی لەگەڵ ئاخە مدەیە وتمان با ماسی بێ بەشی ماسیەکان بە سێ تاو چوار دەست نەوە خۆش دروستی بێ. کەین. کارێکی ئا چاک لە کردووە. هەفتەی ئایندەوە نییە شتەکان چاکەینەوە ئەیکەین بە زەڵاتە بۆ نموونە دوایەوە هەفتەیەک دوو هەفتە لەسەرەوە بەردەوامی جا ئەیکەین بە شتی تر. تاو هەر بژی دەست خۆش. شیرینیشی تێکەین لە بەینەکانە. ئا ئەوانەش زەڕوورە شێف. شیرینەکان زەڕوورە. چۆن ئەزانی قەرەخەرمانەکەت کوردییە. قەرەخەرمانێکی کوردییە؟ ئەوە کوردییە بە تایبەتی. بە چی یانی نیشانەکانی ناسینەوەی قەرەخەرمانی چەڵتوک کوردی چییە؟ چەڵتوکی پێڵێن ئەو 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 وردە شتەکە ڕەشانەی وردەی بێ بەڵێ تیا بێ. تیایە. ئەمە یەک. دوو جۆر سووری قەرەخەرمان وا یان نییە. زۆر زۆر وردە یان زۆر زۆر گەورەیە. ئەدی یانی ئاری؟ ئەمە دوو تایبەت من تۆزە لە قەرەخەرمان شارەزام شێف ببورە. ئاساییە. ئەوە ئەو. ئەو پارچە ها ئەوەتە. ئا ئەوە من ئا ئا ئەوەم ئەوەتە. لۆ چی وەکوو پێڵێن؟ کە کەپەکی پێڵێن. وەی هەر دەبۆ. تۆکڵە چییە؟ ئەمانەی تیایە. جا بۆنی. گەرمەکەیە. جا ئەمە بۆنی کە؟ وایە. بۆنی قەرەخەرمان. ئەمانەش یەکترە. یەک ئاگاداریەک بۆ بینەرانمان. باشە قەرەخەرمان هەیە لێی ئەنێی ئەگەر ئەیخەیتە قاپێکی سپیەوە هەموو قاپەکەو بۆ سەوزەکا ئەوە دەرمانە مەیخۆن. بەڕای من ئەو جۆرە قەرەخەرمانە هەر بەکار نەینی باشترە. بەشکم تەکید. شێفیش ویستبێتی لەسەر وەڵایی قسە بکا نیە. وەڵا با شێف بڵێین دڵنیام شتی quality باسەکا بەخوا بڕوا ئەمە ناکەم ئەمە لەگەڵمان کوردییە نا نا ئەڵێم کە هێنامە ئا. کوردییە و ئەمە کوردییە. سووریشمان هەیە بەڵام کوردییە لە ڕووی نرخیشەوە فەرقیان هەیە. وایە. ئەگەر ئەم بە هەشت بێ ئەو بە شەشە ئەم بە دە وایە. بێ ئەو بە هەشتە. گرانترە تەقریبی دوو کوردییەکە. بۆ سێ هەزاری فەرقە. ڕاست. و دانەوێڵەیە توانی بڵێی دانەوێڵەیە. حەز لە قەرەخەرمانە خۆشە؟ من زۆر نا بەس یانی ئەتیادی خۆم. من ئەزای ئەو کاتەنی کە ئەها لە دەغڵایە کەمێک سەوز بۆ ئیتر ئەوە لێ ئەکرێتەوە بەڵێ. ئەبرێت لە شوێنی خۆی ئاسووتێنرێ ئەو بە گەرمی خۆی زۆر خۆشە و گەرمە. ویستم لە جیاتی زۆر زۆر. قەرەخەرمان پەرشە بێنم. تخوا ڕۆژە پەرشەمان بۆ بکە کە ئێمە بووین. باش باشە جومعەی بەس داهاتووی تر. ئەزانی بۆ حەزەکەم پەرشە بەڕاستی حەزەکەم بزانم چۆن لێنرێ. سەرچاو. باشە چونکە من یەکێکە لەو بەڵام خواردنانەی حەزم زۆر لێیەتی. پەرشە بە گۆشتەوە کرێ بە بە مریشک ناکرێ گۆشتەوە زۆر بە ناخۆشە گۆشتەوە مریشک. گۆشتەکەو ببێنم. گۆشتەکە خۆمەی کوڵێنم لە ماڵەوە ئێ قەیچێ. ئەیهێنم لەگەڵ خۆما یانی بە کوڵاوی ئەبێ لەبەر دەستمان بێت قەیچێ. چونکە ئەوە ناکرێت. کاتێ وێ کاتێکی کوڵێنی باشی زۆر وێت. ئاسایی. بەڵێ. ئێ ئیتر دەست پێ بکەین؟ وەڵا بەدڵی تۆ. سەرەتا خەریکی چێ بی شێف؟ دووگەکە ئەبێ دووگەکە. بکەین. بەڵێ. بۆ ئەم جامە برنجە چەند دووگ بەکارێنی شێف؟ وەڵای ئەوەنە باشە؟ حەسەب ئەگەر زۆرتان حەز لێ بێ زیاتر بەکارێنی کەمتان حەز لێ بێ کەمتر وەڵا بەکارێنی. بەکار بێنە. ئەمڕۆ بە دڵی منە خواردنەکان لە شێف قەینا من ئەمڕۆ تاقی نەکەمەوە. زۆر ئاساییە. چونکە من ناتوانم هەر خواردنێ دووگی تیا بێت. هینە بۆ دروست ئەکەین سەمون و قەی ناکە یەک پرسیارێک. سەمون و هەنگوینە بۆ دروست ئێ ئەکەین. یەک وەڵا ماڵە پرسیارێک ئاوا شێف. بێ. نا ماستێکە خۆم بەس بەس تۆ یاپراخ ناخۆی؟ دی باوەڕ قەت کەن دووگی تێ یاپراخ ناکەم من. دوگ و چوزانم گۆشت و ئەوانی تانە بێ وەڵا هیچ خواردنێکی ئاری کیان خۆش ئەمە نییە. ئیتر ئەمە زەوقە. تەبیعەتە و ئەمە حەزم تەعی- لێی ئەمە نییە. تەعیبەتە. تەعیبەتە. تەعیبەتە تەعیبەتە تەبیعەت نییە تەعیبەتە. ئێ بێ دووگەکە جوان جوان ورد کەی. بەڵێ. جا هەیە هەیە ڕۆنیشی پێ سوورکەیتەوە خۆش. وەڵا خۆ بە تاکید. پێ سوورکەیتەوە؟ بە دووگ هەموو شتێک سوورکەرەوە خۆش. تۆ چی پێ ئا هێلکە ڕۆنیشی. کاک ئاری هەیە قەرەخەرمان کە لێنێ تۆزێ ڕۆباناری تێکا. وایە. ڕۆباناری بۆ تێکتە شێف. بۆ تامە. بەڵام نازم تۆ ئەمڕۆ بە چۆن حەزت لێدی بە تامی خۆی بە یاخود ڕۆبانارەکەی تێکەم تامی خۆی تامی خۆی تامی خۆی کاتە بێ بە چۆن ڕۆبانار لێنەی ئاوا نابێ بەدڵی ئاری لێنەی و چییە؟ کورم کاک ئاری حەزی لێدی بەخوا شێف من ڕوباهەنار حەزم لێی نییە بە برنجی شەیکەن ئەڵێ بە برنج برنجی ڕوباهەنار برنجی ڕوباهەنار لای من خۆش نییە نازانم لەوەشا تامی نییە لای من بەس ڕوباهەنار بەڕاستی بە زەڵاتەوە زۆر زۆر خۆشە یعنی ئەوە نکۆڵی ناکرێ کە ئەیکەی بە زەڵاتەوە شتێکی ترە. بەڵێ. ئەرەوەڵا ئەمە چیە شێفێ؟ ئەمە پیازە. پیازی چیە؟ ئەمە پیازی پیازی سپیە. پیازی سپی بەیبیە. ئا پیازی سپی بەیبی. کاک نیا دەزانی؟ ها ئەڵێ بۆ پیاز سپیشی هەیە شێف. باشە ئەخەرم زیاتر بەس تەڕە پیازی بینیوە کاک نیاز ئەوە مشکلە وەڵی نازانم کوڕە چۆن ئەژی نازانێ پیازی سوور چیە نازانێ پیازی سپی چیە هەم بەیانی هاتووە ڵێ پیازی شاڵۆت چی کاک ئێ نیاز ماڵە بە کاک شاڵۆتەکەش نیاز خەڵک بە ماڵە ئاوا بێت. پانتۆڵی شاڵستۆنشتی وا تێگەیشتبوو. ئەمە پیازەکەشی بۆ ورد دەکەین. ئەمە لەگەڵ دووگەکە تێکەڵەکەی سوورەکەیتەوە؟ بەڵێ پیاز و ئاها دووگەکە وا شێف. سوورەکەینەوە. باوەڕکە زۆر خۆشە بێ ئەو. ئاری تۆ بۆ نایەیت ئێرەیان بێمە یە؟ بۆ؟ ئێستا و دوو گوشت سوورە کاتەوە بۆ وەرە نەکەی؟ وەرە جا بۆ نییە و دوو گوشتە هەر نەگری؟ وەک وایە بە جومعە نەگرێ. وەک وایە جومعە هەڵنەسابێتی بۆ نان خواردن. شێف ئەڵێم بۆ ئەمە لانەبەم لەویا. جا تۆ ئەزێتێکیشی وەڵا داوای لێبوردن نەکەم. ئەوە چەقۆکە دووگی پێوەیە لە کەت لە پیازەکەی یاوە ئاگەدار بە تۆ نابێ دەستی لێ بەی دوای کارەبا و گرێ. شێف تۆ خۆ حەزت لە دووگە؟ من زۆر کەمەی خۆم ئەگەر بیشی خۆم بە برژایی خۆم ها لەسەر خەڵوز ئاوا وەڵای کێشە شێف من نییە. هەر ماوەیەکە هەستەکەم وام لێهاتووە نەکەر بۆ دووگ ئەی خەریکە گۆشت و مریشک و شتانە لەبەر چاوەکەیە زۆر حەزم لێی نەماوە. وەڵای ئیتر کاتە. بەرژاو. گەرمە گەرم. بەرژاو وایە گەرمە. گەرمە ئیستا ئەم دەقەیە بۆ خواردن زۆر خۆش نییە یانی نە ڕاستە. نیوەڕان نە ئێواران نازانی ها. چی داخکەم؟ تاوەکە داخیکەی. داخی کەم؟ کێ داخەکەی؟ تۆ بەس بڵێ داخی کە. نا داخی مەکە. ئەوە داخم نەکرد. ئەوە داخم نەکرد و چاوەڕێی تۆم کرد. باش دەست خۆش. ئەمە پیازەکەمان ور کردووە ئێمە. باشە. دووگەکەمان ور کردووە لەم لاوە دامان ناوە. ئەمە لە ڕۆنا سوورێکەی نەوانێ. زەیتی گوڵەبەڕۆژە یاخود زەیتی ڕۆنی تونگ. باشە. ئیتر ئەنواعمان هەیە ئەتوانن بەکار بێت. تەوان بە ڕۆنی تونگ پێ خۆش دەرەچێت. دوانە سوورەکەی نەوانێ لە زەیتی گوڵەبەڕۆژەکەیە. ئەمە پێویستی بە شتنەوەی 3-4 جار هەیە. تا زیاد شتێکی ئەڵێ بیشویتەوانێ. بەردەشۆری یەکەم ئەوە یعنی چی شێف؟ نەدەمما. 3 جار بۆ 4 جار ئەیشویتەوانێ. تاکو ئەو تەڵاش و شتانەی هەمووی لێ ئەڕوات. دوای ئەوە 20 دەقەیەکیتە ئاو. ئینجا لێی ئەنێیت. من بەم شێوەیە دروستی ئەکەم. باش. بەردەشۆرەکەی گەلانە باسی. وەڵای بەردەشۆر. کاک نیاد نییە هەر بژی کاک نیاد کە پرسیارم لێ نەکردی تاعان جوابی من نایە وتی لانە تۆ جارێ لە خەت بە. جار لە خەت بە. بۆ ئاکەی شێ تۆ بم پشتی شێگریە. من هەر پشتی کاک نیاد دەگرم ئێ خۆ لە مەسڵەحەتی من قسەی کرد. بۆ؟ ئێڵە لە خەت بە تۆ جوابی منە نایەوە یەکسەر بۆم ئاخر کردە دەمە ئاری. قسەمە کرد دەمە قسەمە کرد من نابێ قسەکان تەواو کەم بەردەشۆر بەردەشۆر زای چییە؟ نەوەڵا. نازانی. خۆشەویستان بام پێتان بڵێم. مەنجەڵە گێنی. قەرەخەرمانەکەی تێکی. بەڵێ. ئاوی تێکی جوان جوان دەستی لێنی. خەڵتەکانی ژێرەوە نابێت یعنی ئەو تۆزێک لە ژێرەوە مێنێتەوە ئەوە فڕێیت. ئاوێکی ترێنی جارێکی ترەوەی ژێرەوە هەر لابێ بەردەکە هەمووی لەو ژێرەوە نیش. بەرد هەموو ئەچێتە ئەو ژێرەوە. یعنی تیای نامێنێتەوە. ژێرەوە. 3 جار بێ ڕژا لە ئەی بەرەوە لە شێفی داما کیلۆیەکە چی وت؟ من ئەگەر لە کیلۆیەکا بیشۆمەوە هەر تۆ خەتای لەوا خۆ چێ بووتم من نایزانم بەردە شۆر چیەوە دوو بۆیە سەد ئەوە گرام ئاخ وتم یەکی لەوانەیە بەردەکە بێ. شتێکی زۆر مهم بێ ئێمە جێ وام وتم سێ جارێ شووی تەوانێ تا من بە عەشارەکە وتم تۆ بە تۆزە مەنجەڵە سەقەفت ئێ لەوە شێف چاوەش ئەی نەبێ ها نایزانم. خوسان و شتی ناوێ قەرە خەرمان ئەخر نەموت ئەی چی وت؟ شوێنەوانێ دوای ئەیکەینە ئاو وەڵا دایانی تۆ بەس جوان جوان سێ چوار جارێ شویتەوە نەوە دەیدی ئەی خوسێنین ڤار لێرەوە تخوا بێزەحمەت ئا تخوا ڤار ڤار با ڤار ڤار لێینەوە لێینەوە. بێ وتم سێ سێ جار بۆ چوار جار ئەی شوێنەوانێ دوای 20 دەقە داوە دایانی ئەو من لەسەر خەت بووم ئەو کاتە بۆ یەکەم ئەوە لای کاک نیهادەوە بووی بەڵێ ئێ ئێستا چی ئەکەین شێف؟ بەدڵی تۆ ئازیز دەست پێ بکەین کوڕ با دەست پێ بکەین خۆر دەستمان پێ کردووە. باش چی بکەم؟ جا بە قاپێکی گەورە بێنەنەوە لەوایە چۆن ئەشۆیتەوە؟ شۆرێتەوە؟ ئەرە وەڵا یا ئەوە بوو ئەڵێم با قەرە خەرمان قەرە خەرمان قەرە یانی ڕەش ڕەشە خەرمانیش خەرمان. خۆتان ئەزانن یانی ئەو گەرم و دەغڵ و دانەی کە هەیە جا کاتی خۆی نازانم بڵێم بە ناخێری گیانیان تێکی عوسمانەکان کە هاتوون زۆر وشەی ئێمەیان گۆڕیوە یانی زۆر ناوچەی ئێمەیان ناوەکانیان گۆڕیوە یا تۆ تەماشاکە قەرە هەنجیر وانە چیتر شتمان زۆرە قەرەماران زۆر ئەمە ئەمە هەمووی تورکیە قەرە خەرمانیان جوایە یانی ئەی ڕەشە خەرمان ئەگەر بە کوردی بی بیڵێن بڵێن ئەی ڕەشە قەرە خەرمان تامۆر یانی چی؟ هەرەوەیە ناوچەی تامۆرە بە قەرە ینی ڕەشە تامۆر بەرد بۆزم جۆرێکە لە بەرد وابزانم وازم بەردی ناوچەکەیە دڵی ناوچەکەی شتێکی وایە لەبەرەوە ئەمام ناوانیان زۆر ئاغجەلەر ها قۆجەلەر مانە هەمووی گوندن ناوچەن ناحیەن قەزان هەمووی بەم ناوە تورکیانەوە ناونراون و نەشگۆڕاون تا ئێستا وەک خۆی ماونەتەوە گوایە لەو سەردەمەیا بەو ناوچانەیا تێپەڕیون و یان نیشتەجێ بوون و ماونەتەوە و تر ئەو خۆی ئەزانێ ئیمە با لاڵغەمان لای شەکی خۆمان وە شێف وتمان قەرەخەرمانەکە سێ چوار جار ئەشواتەوە هەر بەردەشۆرەکەی خۆمانە بۆی لە ژێرەوە ئەو خڵتە و بەردە و شتە ئەنیشێت جا ئەوە بەردەکان ئەنیشن. قەرەخەرمانی کوردی زۆر ئەوەی پێویستە ئەوانەی قەرەخەرمان. تر ڕەنگە ئەمەی نەوێ بەڵام تام و چێژ و لەزەتەکەی بەقەدەر ئەم یەکێک قەرەخەرمانە لە کوردیە نیشانەکانی خۆش نیە. یەکێک لە نیشانەکانی ناسینەوەی قەرەخەرمانی کوردی بوونی بەردە وایە. بەردی ئەبێ تیا واتە ئەبێ بەردەکە هەبێ بەڵام خۆی هەشە بە پاکی و زۆر بە جوانی بژاریان کردووە و پێشتر و بە شێوازێکی زۆر جوانایی خۆی بێ دوودڵی بەبێ بەردەی خۆی ساوەریش بە هەمان شێوە وایە ئینجا قەرە خەرمان وتمان ئەمە بابەتەکەیە خواردنێکی سووکە لە سەیا شەستی یەعنی ئەگەر برنج لە سەیا سەد تەئسیری لێ بکا بۆ قەڵەوی قەرە خەرمان و ساوەر لە سەیا شەست کاریگەریان باشە هەیە بۆ؟ لەسەرت پێم وابێت هەردووکیان پرۆ هەر کاربۆهیدرایتی کاربۆهیدرایتە؟ ئا هەردووکیان هەر گەنم نین؟ هەردووکیان گەنمن بەڵام کاتێک کە سوتێنرێن بەهاکەی لە دەستەدا ئینجا بەڵێ بینەرانی خۆشەویست پێش شتێک پاشەوەی کوێ کاک ئاری؟ پاشەوەی کە قەرە خەرمانەکەمان چتەوە گەڕێنەوە لاتان ئاگرەکەمان ئەڵا. داگیرسانووە. بەڵێ. کامیانی بخاتە سەر ئەوە شێف یان. یەکەم جار کامیان بەتەمای بکەی؟ وەڵا حەزەکەی با مەنجەڵەکە ئەخەمە سەر. باش. باشە؟ دەست خۆش. مەنجەڵەکە ئاری ئەخەینە سەر. لێنێ ئەمڕۆ؟ ئایا تەواو. ئەوە چییە؟ تۆزێک ڕۆنی کامیان؟ نەخێر ئەی بۆ دووگەکە یەکسەر تێ ناکەن؟ یەکسەر. کاک ئاری بزانین چی ئەکا؟ نا بەڕاست بەڕاستەکەی وەڵا دووگەکەی بێ تێکەین وا نییە؟ کوت ئەی ساحە چۆن یەکی بیکەم؟ دە وەرە خۆ کاکە جان نان بۆ نانەوە گۆشت بۆ خۆمان. گۆشت بۆ شێف. بۆ خۆمان بۆ بۆ شێف. ڕاستەکە. خۆ خەریک بووی شەکەو لێ سەقەت کات نا نا ئەمزانی کابێ دووگەکەی تێکەی بەس ئەی خەیاڵی بۆچی دەستی یایە زەیتەکە؟ دەستم بەس تۆ مایە قسەو وامزانی نەکردایە زۆر بە باش. حسابی خۆمان خۆ پیازەکە قسەم سوورە. وەی نەکردایە دایک پیازەکە ماودا نا ئەو سەقەتە زەیتەیە. ئا ئیشەکەو سەقەت. باوەڕتان نەبێ شەڵا قسەم بگەیشتمایەتە ئێرەش نەکردایە. ئەگەڕامەوە بڵێ بۆچی؟ بۆ؟ من وامزانی پیازەکە سوورەکی تۆ. ئێ باشە ئێ لەناو دووگەکەیە پیازەکە سوورەکاتەوە. ئێ ئاخر دەکەم جار مێشکم ئاو ڕشتە یان چی؟ ئەمە زەیتیشی تێکەین بەڵام ئەگەر ڕۆنی تون هەبێ باشترە. ئەی نابێ هەر تێی نەکەی؟ عەتیادی وشک دەرەچێ. وشک دەرەچێ ئایا لەسەر با خۆی بڵێین ئاوا ڕەنگ و ڕووی ساوەر جوانترە کە بەڵێ ساوەر زەیت. پەرشە ئەم قەرەخەرمان ئەمانە تۆزێ چەور بێ خۆشترە. ئێ. زۆر تەواو. ئەی ئاری تۆ پیرۆزبایی لە شێف نەکردووە مانەی کڕیوە؟ وەڵای وامزانی لە بیناکانی یۆنان ها بینای سۆنگیانگ و نازانم ئەوانە باشە کاکە. ئەدا بڕۆ لێی شێف. شتە وامزانی کڕی؟ پەیکەری ئەو هەندێک خانووەکانیان هەیە کاتی خۆی پاشاکانیان باشە کاکە هەیان بوو. وەڵڵاهی خەتای خۆمە شتەکەم ئەوە وت. ئەوەی کە چووین ناوی چی بوو؟ کۆشکی ئەکرۆ. پاشایەتی نا سانگ سانگیۆ سانگیۆنگ. ئەوە چای نییە و ناوی تۆ نا ئەخر ناوەکەی وایە. ئا شتێکی لەو بابەتەیە شتێکی بەس لەو بیرم بابەتەیە نەما وەڵای. چوین کۆشکەکەیمان بینی کە چۆن ماوە تۆ ئێستا بۆتە شوێنی گەشتیاری و ڕێک لەوە گەشتیار ئەچێ ڕووی تێکا ڕاستە. ڕێک خانووەکانیان ئاوا دروست کردووە بەم سەر و شکڵە. هەمیشی ترەوم هێنایت نازانم بۆ. شێف دووگی بەدڵتە لە زەیتا بەدڵ نییە. سوور کردەوە. ها بەدڵتە بەدڵ زۆر نییە. جوانە عەیبی نییە. دەستە خۆش بێ دەستە شێف. خۆش بێ شێف. خزمەت. چۆن بڵێ بەدڵمان ماڵی نییە. خۆتە تۆ شێف. عەزێتە کێشاوە و کڕیوتە بەدڵیشمان نەبێ وا داینێ بەدڵمانە. زۆر سوپاس بەدڵیشمان نەبێ ئەڵێن بەدڵمانە ئەنی ها مەرج نییە ئەو قسانەی کە ئێمە ئەیکەین ڕاست بێ. وەڵای من بەدڵیشمان نەبێ ئەڵێن بەدڵمانە. من پێم ڕاستە. سپاست دەکەین ئەی شێف. شێف گیان. ئەوە گەرمم بم دووگەکە جوان جوان سوور بێتەوە ئینجا پیازەکە پێکەم. بەس ئەجا ئەسووتێ. ها؟ ئەسووتێ ڕەشە بێ ناشینە. آه. تامە ئەو تامە دووگە نایە دوایی. باش. ئێمە چونکە لە ئێمە یەک کوڵانەکەش قاپ هاتوێتەوە هەنێک. ئێمە یەک قاپ قەرەخەرمان بەکەمان بەکار هێناوە من دوو قاب ئاوی تێکم. وایە یانی یەک بە دووە. بەڵێ. ئەوە شێف بۆ ساوەریش وایە وەنیە؟ وەڵایی زیاتر بێ بەڵێ بۆ ساوەریش بەس من عەلا لەسەر ساوەر بە قیاس لێ نانم ڕاستی. زانین تا چەند سەر ئاو کەوتوو. پێرێ من ساوەرم لێنا شێف. بەڵێ. یەک بە دوو ئیش کردمانی یەک پەرداخ ئاوا ساوەر دوو پەرداخ ئاوم بۆ زیاد کرد. ساوەر خۆشە. بەس زۆر جوان دەرچوو وەکو هین دەرچوو چی؟ بڵ ها بوو؟ گەرمە گەورەکە نەوەڵا بڵ دەرنەچوو هەمووی دەنک دەنک بوو وابوو شایەتیم بۆی خۆ. زۆر جوان. ساوەر چۆن خۆشە بیبەری بۆ ورد کەی باینجان ورد کەی ئینجا لەگەڵ پیازەکە سووری کەی تەوانێ ئینجا بیبەری ڕەش خوێ پاپریکای تون ئەمە زۆر خۆش باش ئەم دەستورە زۆر خۆش. ئێ. ئێ جا شێف ئەمە ئێستا پیاز و پیاز بیبەکەی دوگەکە وا سوور وردە وردە کردۆتەوە. سوورە بنەوانێ. دوای ئەوە چیەکەی؟ دوای ئەوە ئاوەکەی قەرەخەرمانەکەی تیەکەین. یانی ئەویش سوور بێتەوە بەڵێ لەگەڵیا؟ لەگەڵیا چەند خولەکێک سووریان دەکەین ئەوانێ ئینجا ئاوەکەی بۆ زیاد دەکەین. ئێ تەواو دەستت خۆش ماسیەکەش بێت. دوای وتت دەر بە ڕێگەی سادەیی. ماسیەکە بە سادەیی کەین هیچ سۆس و شتێ بەکار نایەنین ئەگەر بشبێت سۆسەکە بۆی دروستەکەین ئاسایە بەس ئەگەر حەزتان لێبێ بە سادە دروستیەکەین هەردوو پارچەکە سوورەکەین بە خوێ و بیبەری ڕەش لەسەر قەرەخەرمانەکە دایەنین. ئەی جا چی بکە دوو پارچەی بکە بە خوێ و بیبەری ڕەش دوو پارچەش با سۆسێکە بێ و با هەردوو تامەکەتان شێف تاقی کەینەوە ئەتوانین شێف وانیە؟ پارچەی مەخەرە سەرچاو. ناو قەرەخەرمانەکە بۆی من ئاوا من نا نایخەمە ناو قەرەخەرمانەکەوە بە جیای کە. لەسەر قەرەخەرمانەکە دایەنین. ئا ئێ باش. دوای کە دایەنێ بە جوانی ئەها ئەمە گۆشت خۆی و بە خوایە. سۆسی تا. بە سۆس خۆشە بە سۆسی sweet chili خۆشە بە تریاکی خۆشە بەڵام وتمان با سادە بێ ئەمڕۆ ئەی هاوار تۆ بۆنی دووگ دووربین هاو لە شێف. خۆشە زۆر ئەبێ خۆشە. برادەرانمان بورن ئەو بۆنەش دووگە بڵاوە بێتەوانێ بەس قایچیەکە قایچیەکە جارمان شێف نییە. تر کە خواردن دروست دەکەی ئەرێ بێ بۆنی ئەخ نییە. دوای ئەدم نەوەک عاجز نا بن یا دڵیان بێشێ. نا بابە چۆن نا عاجز عاجز دەبی نابن شێف هەموویان بەڕاستە. بەس کوڕی حەزم ئەگەر چاکن زۆر ئایا سەر شان کاک نیهاد ئەلویا بۆیە بەس بۆنی دوو گێڵ چێ مژایە. مامۆستا ڕەباز تۆ دووگە خۆی؟ ئاخوا ئەی کێشەی نییە کە ما کاک گریوان نەیخوا. تەواو کاک یانی مەحموود لەم بەینە یەک بەس من کێشەی نییە کێشەم تەنها هەیە. لانێ لانە بخەینە دەرەوە. ها با لیا دانیشێ گوێمان لێ بگرە عەیبی نییە. ئێ تەواو دەک با باشە. جا با وچانێک دا وەرگرین. هەر هەموومان با ئەوە وچانێک نادام وەرگرین وایە. قەینا بچێتە هەوایەک پاک دا باش هەڵمژە وایە؟ باش بە باش. وچانێک وەرگرین تا لانە تۆزە هەوای پاک هەڵەمژێت بەغڕ بۆنی دووک تێک چووە بە قسەی خۆی. تێک نەچووم کاکە گیان ئەڵێم حەزم لێی نییە. حەزی لێ نییە بۆی هەوایەکی پاک هەڵمژێت ئێمەش ئەگەڕێینەوە لاتان. ئاواز و مۆسیقا و گۆرانی و خاتوونێکی زۆر دەنگخۆشمان لایە دوور مەکەونەوە. ئێ چیە شێف؟ دەنگی خۆش بوو وایە؟ گوێتان لە دەنگی بوو. ها گۆرانی بوو. کوڕێ ئەدە بەردەوام بە. ئەوە گۆرانی چیتە وتۆ شێف؟ ئاچ کام گۆرانی بوو شێف؟ ئەمێ ئەڵێ ڕۆحەکەم متریب. ئێ دە بیڵە. بەخوا جارە قەرە خەرمانەکە گۆرانەکەمان بۆڵێ. قارە خەرمانەکە ئەرێ گۆرانیەکە. شێف ئەوە تۆ کە ئەو. دەی بەرزی کەرەوە تۆزێ ئاوا ئەها ئەها وای هەستەکەم و وەڵی قەرە بەڕاستی خەرمانە ئەو داوای قەرە لێبوردن خەرمانەیە ئەکەین. کە من حەزم لێیەتی. بەڕاستی داوای لێبوردن منیش لەو هەستەکەم بینەرە ئەوەیە کە بەڕێزانە من ئەکەین. حەزم لێی نییە و نایخۆم. ئێ گەڕاینەوە لاتان خۆشەویستان قەرەخەرمان بە دووگ شێف ئامادەی کرد وەکو بینیتان پیاز و دووگەکەی سوور کردەوە قەرەخەرمانەکەی تێکرد لەگەڵا تۆزە لە ناو ڕۆنەکە تێکی یا و تا تۆزە قەرەخەرمانەکەش سوور بێتەوە ئینجا ئاوی تێکرد و قەرەخەرمانەکەی کوڵان و یەک بە دوو واتە یەک جام وەکو یارەکەی دوێنێ. دوو جام ئاوی تێکرد وابوو؟ چی ئا شێف؟ وەکو یارەکەی دوێنێ دوو بە یەک. دوو بە یەک دوو وەکو بە یەک یارەکەی دوێنێ. قەرەخەرمان. ماسی سەلەمونەکەشی سوور کردەوە سۆسە بۆ نەکرد وانیە؟ نەوەڵا سادە و ساکار. وتت سادە okay حەزی کردووە سادە بێت بۆی کە. وەستا کاک نیا گیانە بێ ماسیەکەشی بخاتە کاک سەر. نیا دەبێت تەرتیباتی کە. لە کاکە نیا تەداخول مەکە بێزەحمەت. کاک ئەم نیا تاوەیە زۆری پەلەیە زانی. شێفە تاوە دوای بینیتە پێشە لای خۆت ها باشە ئێستا شوێنەکەی یاڵا. ئەمڕۆ دەینا. ئەڵا ئەرێ شێف دوای دوو تەڵەیە ئەگەڕایەوە چی بوو لە کاتی ئەو تۆ ئێستا زانی سانا زانی شێف گۆرانیە چی وت بکا. ماسی و کەرەوز کێشەی نیە خواردنیان بە یەکەوە شێف. کورە ئەمە گارنیشە کاک ئاری. ها؟ ئەمە بۆ گارنیشە ئێستا لایە هەر بۆ هینەکەی ها بۆ بۆ جوانیە. دیکۆر و جوانکاریە. ئەی چەند جوانە سەیری تۆکڵەی لیمۆکەش چی لێ کردووە شێف. مەسەلەکەی ئەمەش دوام جاگەر زوو ڕەسمی نەگرین ئێستا بۆ خۆی نەبێت. بۆ لەتی ناکە ئێ ویستم ئەوە بڵێم. شێف وتت چی؟ ئەڕوخێ. مەبەستی لەو ڤیدیۆی بکەن خێرا سناپی کەن. حەرەکەیەکی تریش ماوە باش بکەین. ئەمە زۆر زەرور نییە بەس هەر جوانە ها ڕووبە هەنارەکەیە. وەڵا شێف هەر بژیت. فەرموونیەوە و خواردنی ئەمڕۆمان قەرەخەرمان بە ماسی سەلەمون لەگەڵ کەرەوز و لیمۆ و توزانم ئەم دوو تەڵ چیە شتە سپاگێتی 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 بەم جۆرە شێف خواردنەکەی ڕازانەوە ئەدی وەرنە ئەدی وەرە ئەم کامێرەیە کاک کاک نیهاد جا وەرە ئەم کامێرەیە بایدان بێنی ڕەزمی بگرم ئا نە چەند وەڵا جوانە با بیهێنم ئای بۆ بچی دە شێف خۆ ڕەسمێکی بگرە بڕۆ مۆبایلەکە با بێنە دی ئاسایە یەک دەقە کاک نیهاد دەچم مۆبایلەکەم ئێنم با وێنەیەکی بگرم شێف حەزەکا. بێنە مامە وێنەیەکی جوانە بۆ بگرم ئەمە باشە چونکە وێنەش لێزانینی خۆی هەیە با مۆبایلیش بێت وایە شێف؟ وایە قوربان. ئەمە چییە؟ ئا. ئادەی دە بڵێ وا نییە. ئاری. با منیش شێف سەیریان کە. وا دەست خۆش. ها چەند جوانە وەڵا وێنەکەم. بژی. وانە ئەها تایبەت شێف هیوادارم ئەم نیوەڕۆیە سفرەخوانەکانتان ئەم خواردنی قەرەخەرمانە و سوکەڵەیەش بێ کە خواردنێکی زۆر تایبەتە بتوانن دروستی کەنەوە تۆ بۆ کوێتە یانی لە کوێ بڵاوێکی تۆ فۆتۆکە وەڵا لە سناپە حەسەب. تو دەینی. ئەگەر حەزتان لە سناپە ئەوە شتێکی ترە بەس ئەگەر ئەمەیە ئەمە زۆر زۆر جوان ئێ دەی ئاوا وەڵا ئەوە جوانە. ی دەست خۆش کورە کاک ئاری سوێمان بۆ. جا خۆی ئاوا ڕازاندنەوەی خواردنەکان ئەمە زۆر زۆر گرنگە شێف ئەبێ گرنگە یەکەم جار چاو تێر بێت ئەو کاتە وەڵا زۆر زۆر جوانە دەست با خۆش ئەو با تاوە با با شوێنەکەی. تامی کەین با تامی کەین بزانین چی ئەڵێت. وەڵا شێف من من ئەتوام قاپێ شێف بێنم بەس ئەو یانی ماسی سەلەمونەکە لەگەڵ ئەوەیا بەیەکەوە تاقیکەمەوە. بخۆین؟ ئەتوانی. ئەوە گر. شێف بەڵێ. ئەتوانی یەک پارچە ئەها ئەو سەلەمونەی کە زۆر سوور بۆتەوە. بەڕاستی خۆشە. دەست ئەو خۆش. ڕوبانانەش لەگەڵا خۆشە شێف. ئەو ڕوبانانە دەرەجە یەک. زۆر خۆشی کردووە تامێکی زۆر تایبەت هیوادارین سفرەخوانی نۆڕۆتان ئەم خواردنە بێت بتوان دروستی کەنەوە سەلەمونەکە هەر زۆر زۆر خۆشە زۆر زۆر وایە خۆشە. ئەم قەرەخەرمان و بابەتی قەرەخەرمان و جا من ئەم ئادەی زام سەلەمونە ئاوا دووگەکەی تۆزێ لەگەڵا لیمۆش چۆنە پێوە شێف ئەکەم شێف. دووگەکەش هەر خۆشە بەخوا. شێف هەر زۆر زۆر خۆشە ئەرێ شێف عافیەت ئەم بێ. سەلەمونە چۆن چۆنایی دروستە کرد چی چی پێوە کردووە؟ خوێ، بیبەری ڕەش، پاپریکا. بە لە تەنیا کەرەیا سەلەمون سوورم کردوانێ لەگەڵ سیر و پیازە. زۆر زۆر بەتامە ئەی شێف بەگشتی لە نێو ڕێستۆرانتەکانە لە شوێنە گشتیەکانە بە تایبەت تا چەند خەڵک خواستی لەسەر خواردنە دەریایەکان هەیە وڵی سپاس بخوا باشە خەڵک ڕاهاتوو بەڵێ خەڵک ڕاهاتوو لەگەڵ یا لەخوا بەزیا بێ ئەم لای خۆمانەوەوانی عفو لای خۆمان باشە ڕات هەم ڕۆبیان خواست لەسەر کام جۆر وڵی حەسەب ڕۆژ کەوتە ڕۆژ وایە لەسەر ڕۆبیان زیاترە ڕۆژ وایە لەسەر سەلەمون زیاترە. پارکە فیستیڤاڵی تام و دەروازەی سلێمانیمان کرد یەکێک لە کۆشکەکان بیرمە خواردنە دەریایەکانی ئەفرۆشت قرژاڵ و کەلەماری و ڕۆبیان و یعنی زۆر زۆر خۆش من بۆ خۆم هەتا فیستیڤاڵەکە لێ بۆم ڕۆژێک لەوێ ئەوانەمە خوارد چکە زۆر بە چێژ بوون زۆر تایبەت بوون هەستیشمە کرد خەڵکێکی زۆر حەزە تازە تاقیکاتەوە و ئەشتوانە لەگەڵ خواردنە کوردیەکانە تێکەڵ کرێ؟ ئەمڕۆ لەگەڵ قەرەخەرمانە ئەوە نییە؟ ئەوە نییە؟ ئەمە لەگەڵ قەرەخەرمانە بەڵێ ئەمە فکرەی برادەرێکی ئازیزمانە قەرەخەرمانمان هەر بە گۆشت خواردووە بە ماسی سەلەمونیش خۆشە نییە؟ بەڵێ خواردنی کوردەواری تێکەڵاو کرێ لەگەڵ دیکۆراتی با بڵێین شێوازی ئیتاڵی تۆ خوامە ڕەسەنی کوردی تۆ بڵێ بڵێ کوردیە بۆ نمونە ئەمە دیزاینەکەی ئەوێ بە ئەوروپیانە. ڕاست. ئەم دوانە تێکەڵ کراون بەیەکەوە ئێستا. باشە تۆ خۆ لە خواردنە دەریایەکانا زۆر حەزت لە کامیانە شێف کامیان بۆ خۆ ئامادە ئەکەی؟ وەڵایی ئەگەر ئامادە کرێ بەس ماسی کارپ زیاترە خۆم. ماسی کارپ. بەڵێ هەفتەی پێشوو کرمان. زۆر خۆش بوو بەڕاستی. سەلەمونیش عەتیادی ئەخۆم. ئەوانی تریش ئەخۆم بەس وەکو زیاتر حەز ئەم دوانە حەزم لێیەتی. ئەم سەلەمون و شتانەی کە هەیە لێرە ئێستا بەستوون وانیە؟ بەڵێ. فرێشیش هەیە گەر بتەوێ دەستت کەوێ. وەڵایی ئەوان با هەیە چەند ڕێستۆرانت ئەبێ هەبێت بەڵێ شوێنێکیش هەیە. ئەبێ هەبێت بەڵام بەڵام زۆر کەمە لە بارەی ئێمە تامەکان چووینە ئەوێ ینی fresh ە لەوێ توانی خۆ لەناو ئاو ماسی کار ئێستا هەندێکی حەوزی دروست کردو و ماسیەکانی تیا بەخێوە کات ڕەنگە هەندێک ماسی هەبێت لێرە mackerel و نازام هەندێک جۆری تر هەبێت بە بەستوو هەبێت لێرە. شێف زۆرێک لە خواردنە دەریایەکان جگە لە ماسی بە بەستوو هەیە وایە؟ بۆ نمونە ڕۆبیان و ئەو بابەتانە چ ڕێگایەک دروستترین ڕێگایە بۆی ئێمە لە ماڵەوە خاوی کەینەوە بەبێ ئەوەی دوایی کە لێمان نا بۆن سارد و ئەم بابەتانەی لێ نەیەت؟ عەتیاری تۆ کە گەر بۆ نیوەڕۆتە تۆ لە دوو سەعات پێشەوە دەری کەی سێ سەعات پێشەوە دەری کەی ئەمە خاوە بێتەوە کە زۆر زۆر بەستبێتی لێنانەکەشی ئەمە پێویستی بە پیاز هەیە پێویستی بە سیر هەیە پێویستی بە ئاوی لیمۆ هەیە ڕۆبیان بە هەمان شێوە گەر ڕۆبیانمان هەیە ئەکوڵێت پێویستی بە سیر و لیمۆ هەیە لەناو ئەمەیا بکوڵە بۆی ئەو بۆن ساردەی نەمێنێت. نا بۆی کە ها ئەڵێم بەستوێتی خاو بێتەوە لە هەر خاو عەتیادی دای بنێ لە مەسفەیەکە وا بڵێین ئەمە و مەسفی بێ بیکە ناو مەسفێکەوە بۆی ئەم ئاوە چۆڕەی بڕوات ئەگەر بەم ئاوە چۆڕەوە لێی بنێیت بۆن ساردەیەت. ئەها یانی ئاو لەسەری بڕوا. شێف زۆر کەس هەیە سرکە و خوێ و ئەو ئەو بابەتانەی بۆ مریشک تێکە. بەڵێ عەتیادیە بۆ مەتاعیمەکان بڵێ عەتیادیە بەکاریەت ئێمە خۆشمان بەکاری هێنین بۆ سرکەی تێکەین یانی هەم ناسکی ئەکاتەوانێ و بۆ ساردەکەشی نامێنێ و خۆشتریش ئەبێت. باش ئارین تۆش بەرنامەیەک هەیە بەرنامەی تامەکانی کوردستان ئەی لەو بەرنامەیە تا چەند هەوڵتان ناوە خواردنە دەریایەکان ئامادە بکەن من هەستەکەم بەس ماسیم بینیوە. ئاخر لەبەرئەوەی گوندەکانی ئێمە تەنها ئەگەر یەک جۆر ماسی هەبێ ماسی کارپە یان ماسی سەلەمۆنە کە لە بارێ هەبوو بەڕاستی لێ چوین بە ماسی سەلەمون خواردنمان دروست کرد ئەگینا لە گوندەکانی ئێمە بابەتە دەریایەکان نییە خۆ ناوەکەی بە خۆی وتی بابەتی دەریایی لەبەر ئەوەیە ژینا وەڵا هەبواە بێگومان دروستمانە کرد و شتی دابەتمان پێ لێنە بەنیسبەت سەلەمونۆ زۆر زۆر خۆشە ئەگەر بێت و تۆزە ترش کرێ ئێمە کورد دەواری زۆر حەزمان لە ترشە جا سماقی وابزانم سوورەکانە شێف ئەگەر هەبێت هەمە سوورەکان لەگەڵ سەلەمونە زۆر چێژێکی تایبەتی یانی ئێمە لەگەڵ سماقی سوورا بیخۆن سەلەمون زۆر تایبەتیە و ئەم شێوازی شێفیش بەڕاستی خۆشە چونکە تامە ڕەسەنەکەی خۆی. کاتیشی کەم پێویستە وەنیە شێف هەستم کرد شێف زۆر کەمی پێویست چوار دەقەی پێنج دەقەی پێویستە بێت سەلەمونەکە ئەگەر تاوەکە داخ کرابێ باشە شێف ئێستا یانی هەر هەمووی بە تەواوەتی پێگەیشتووە بەڵێ ئارە وەڵا وا پێگەیوە لەوە زیاتر ببرژێ ناخۆشە بێت. ناخۆش. دەست خۆش بێت شێف سوپاس. ئەمڕۆش خواردنی جیاواز و تایبەتە فێرکردین ماندوو نەبی لەش ساغ بێت دووبارە. ترەکەینە زەڵاتە و بابەتی ئەوانەی کە من زۆر بە دڵمە زەڵاتە من زۆرم حەز لە زەڵاتەیە جا زەڵاتی تازەمان فێرکەی ئیشەڵا. وەڵایی زەڵاتەیەکەین لەگەڵ متەبەلێکا بۆ نموونە لەوانەیە تەبەلێکی جیاواز. لە ئیشەڵا دەستت خۆش بێ و سوپاسی بینەرە خۆشەویستەکانیش دەکەین کە ئەمڕۆش تا ئێستا بینەری بڕگە و بابەتەکانی ڕۆژێکی نوێ بوون هیوادارین سوود و زانیاریمان بێ و بەخشیبێ و تا بینینەوەی تر هەینێکی خۆش بۆ هەموو لایەکتان. خواتان لەگەڵ.